اینجا لە ڕێگای کۆڕێ کۆمەڵێک دوکان هەیە وەکو دەزان ئەم ناوچێ بەم خواردنانە بەناوبانگە نانە قەیسی و کوڕە چوزانم هەزار شت بزانمە و دوکانە زۆر جوانی ڕازاندیتەوە بزانم چی هێت ئەم تاقی بکەمەوە فەردەجیزە چیدان هەیە. سەلام عەلەیکۆم باشی کاکە ئەحواڵت چەند دروستی کووە هەموو شت باشە خی بە زیاد بی ئینشاڵڵا هەر باش دەبێت ستان هەیە لە دوکانەی وەرە لەگەرم وەرە هەم ئەروەڵا لە دوو ڕاهاتم گوتمەوە زۆر ڕەنگاو ڕەنگە و دوکانە با بڕۆم بزانم هەموو شتێکتان هەیە بڵێ ئەوانە جەلیە و ئەوانە زیاتر قاوەکان و ئەزیزانی ئەتوەرە ئەولا بێم قڵ دەستکەمێ بخۆم ئەمە زۆر حەز لە جەلیە برسیەیە خەڵک زیاتر داواکاری لەسەر چ هەیە وڵی زیاتر داواکەشتی کوردەواییەکەیە سرکەوە ئەو شتانە زیاتر سرکەتان هەیە سرکەکان سرکەتان ئیچێندەرە سرکەکانی خۆماری مەتی خۆی خۆمانە لە شەخلاوی چی دیکە زیاتر ئەو کوردەواریانە ئەوانەیە ئاوی بنیشت و ئەوە شەربەت هێناریە بەڵێ ئەوانە شەربەتی هێناریە ئەوەشیان سرکەی سێوی ئەوانش خەڵک زۆر بەکاردێنی دەزانین لۆ باش ئەوانە زیاتر لۆ مەعیدە وشتی و ئەوانە بەکاردێ کلیە و هەر بە خۆت لێرەی بەڵێ هەر بە خۆم ساعات چەند دوکانی دەکەنەوە وڵی هەشت لێرەی هەتا 12 و یەک و ئەو هەشتی سبەینێ بەڵێ زۆر باشە سبەینان زۆر شکرایەوە بەرنامەکەم خستە ئێواران گوتم دوکان کەم هەیە سبەینان نا سبەینان لێرەینەوە لە زیاتر ڕۆژە گەشتیار زۆر مەسەلەن کنتان قەڵە باڵا زیاتر جمعان و پێنجشەمان هەر ئەو دوو ڕۆژە زیاتر نییە جمعان و پێنجشەمان بەڵێ گەشتیار زیاتر عەرەب زیاتریش عەرەب ئەدی کورد کوردەکان زۆر بەکەمی سەردانی ئەو لە دەکەن ئینشاءڵڵا خوا بازاریم لە یاچی لێم شتی تاقی بکەمەوە گەردەنم ئازاد بکە تاقی بکەمەوە بزانم خوا لۆقکە لۆقم لە چەند دەرە باڵقمە شیرم بخۆم و چی خۆ ئەوەش لوقمەوە نییە ئەو قاوەیە سنەتام بۆ ئەوە حەزم ئەلەوەیە ئەمن ئەوە باس و قسوخوانەیە زۆر خۆشە ئەم حەزم لەو لوقمێ نەها ناوی جیزی تێدایە و سپیە و ئەگەیکە گلۆهینە خۆ ئەوە گەلە خۆشە یاخوا سەلامەت بی ئەوە شیرنی ترشی زۆر ئەنتیکە دەبیتانی بە خۆتان دروست دەکەن ئەو شتەش زۆر خۆشەوە ئەوەیە ناوی چیە حەلوکە بەزەنگ و حەلوکەی پێدەن وڵای ئەمە شتەچکە پێدەرین بەس نازانم چیە هەڵوژە ئافەرین مەلێنە بووە بەجددی زۆر زۆر بەتامە خواردنی ئەو ڕێیانە زۆر زۆر خۆش و بەتام و شتی جیاواز دەبینی تاقی دەکەیەوە و هەنجینیشیان هەیە و هەلوا و هات خوا کێچیان حازر کردە بەس بکڕە و بخۆ ها لە لۆقمی قەدیمۆمان دەکرد زۆر خۆش بوو برێ دوکانەکەت هەموو خوارد بڕۆ دەرێ سەلامەت یاخۆ دەست و دڵی زۆر زۆر باشە رانە قەیسەکەی دەخۆم و بەردەوام دەبم لە پرۆگرامەکەم